دەرە ئێمە ڕای ئێمە وەک فراکسۆنینەوەی نوێ وازح بوو و چەند ڕۆژێکە لە مشتومڕەکانی ناو پەرلەمانی کوردستان لە گفتوگۆکردن سەبارەت بەو پرۆژه یاسایی بەناو چاکسازی کە پێی دەڵێن چاکسازی گفتوگۆی زۆرمان کردووە. لەوێ بەڕوونی ڕایەکانی خۆمان و پێشنیازەکانی خۆمان گوت لەسەر ئەو پرۆژه و لەسەر دەوڵەمەندکردنی پرۆژەکە. کاکارزان، پێش هەموو شتێک دەبێ بزانین ئامانج لەو پرۆژەیە چییە؟ ئایا ئامانجی ئەم پرۆژەیە بەڕاستی چاکسازیە یاخود بەڕاستی بەلاڕێدابردنی خەڵکە و وەکو ئەڵێن ناوێکی گەورە و ناوەڕۆکێکی وێرانە؟ بەبڕوای ئێمە ئەو پرۆژەی ئەمڕۆ پەسەند کرا و کرا بە یاسا و کە بڕیارە لە چەند ڕۆژی داهات و سەرۆکی هەرێمی کوردستان ئیمزای لەسەر بکە، تەنها ناوێکی گەورەیە و ناوەڕۆکێکی وێرانە و بە هیچ شێوەیەک تەعبیر لە یاسای چاکسازی ناکە، بەڵکو زۆرێک لە ڕێخستنەوەی تێدایە کە ئەو ڕێخستنەوەی کە ئێستا بە وەکو یاسا باسیەکرێت ئەکرا حکوومەت بە ڕێنمایی و بە بڕیار خۆی بیکاتنانی هیچ پێویست بە پەرلەمان نەبوو. شەش مانگە پەرلەمانی کوردستان چاوەڕێیەکە تا پرۆژەکە بگات، زیاتر لە شەش مانگیشە ئەو هەموو مشتومڕ و بینەوبەردەیە لە کۆتاییشە پرۆژەیەکی ناکامڵ و پرۆژەیەکی چۆن ئەڵێ فاشیل دەرچوو بەداخەوە. ئەم بۆچی پرۆژەیەکی فاشیلە؟ لە کاتێکدا یەکێتی نیشتیمانی کوردستان فراکسیۆنەکەی حتمەن فراکسیۆنی پارتی، فراکسیۆنی گۆران دەڵێن کە ئەمە دەستکەوتێکی گەورەیە و هەنگاوی سەرەتا و دەستپێکە بۆ چاکسازی و چاکردنەوەی خراپەکانی حکومڕانی. من پێم وانییە هیچ دەستکەوتێکی تێدا بێت. لەبەر ئەوەی وەکو گوتم کۆمەڵێک ئامانجە. یەک لەوانە ئێمە داوامان کرد بۆ نمونە موچەی لە باڵاکان نەمێنێ، ئەو خەڵکانەی کە لە 91ەوە لە دوای ڕاپەڕینەوە بە پلەی باڵا بە وەزیر، بە بریکار، بە سەرۆکی هەرێم، بە سەرۆکی حکوومەت، بە جێگرەکانیان، بە سەرۆکی پەرلەمان خانەنشین کراون بە پارەیەکی زۆر و بودجێیەکی زۆری حکومی دەبن، ئەمە ناڕەواییە، ناعەدالەتیە، دەبێ ئەمانە هەمووی هەڵبۆشێندرێنەوە. لە بەرامبەردا ئەو بودجێیە بخرێتە سەر موچەی پلە نزمەکان، خانەنشینی مەدەنی کە موچەکەی 220,000 و 230,000، یعنی من لە ناو جەلسەی پەرلەمانیش باسم کرد ناعەدالەتی و نایەکسانیەکی زۆر زۆر گەورەیە. پەرلەمانتارێک بە 5 ملیۆن تا 6 ملیۆن، پێشتر بە 6 ملیۆن و 400 هەزار خانەنشین دەکرا وەزیرێک بە هەمان بە پێی ئەم یاسایە ئەگەر پەرلەمانتارێک 35 ساڵ تەمەنی بێ و 15 ساڵ خزمەتی هەبێت، زیاد لە سەروی 4 ملیۆن وەردەگرێت. بە 150 موچەکەی خانەنشی کراوە کە دەکاتە 4 ملیۆن و 100 هەزار. لە هەمان کات ئێمە هەموو هەوڵێکمان دا